سەرۆکایەتی شارەوانی هەڵەبجە ڕایدەگەیەنێت لە ساڵی 2018 چەندین پرۆژەی خزمەتگوزاری جێبەجێکراوە. ئەماش باوکاری ڕێکخراوە بیانیەکان و چەندین پرۆژەش لە شارەکە بۆی قێرانی داراییەوە کارکردن تیان داوەستێنراوە. هاوکات شارەوانی شارەکە وەژاشکرا دەکات بۆی کارکردن لە زەوی زیادەڕەویەوە 19 وڵاتیان ڕوبەڕووی دادگا کردوێتەوە. سەبارەت بە زیادەڕۆیی حوت بناغە تێک دراوە لە ساڵی ڕابردووە و چوار بناغەش لە ئیجراتی یاسایی لەگەڵ کراوە و ڕاگیراوە. 19 زیادەڕۆی دراوە بە دادگا، واتە ئەو هاوڵاتیانەمان ڕوبەڕووی دادگا کردوێتەوە. 50 هاوڵاتی ئیجراتی یاسایی لەگەڵا کراوە لەبەرەوەی ئاژەڵەکانیان بەرەڵا کردووە. لەلایەکی دیکەوە بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەڵەبجە ئامارەکانی ساڵی 2018 لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕاگەیاند. بەپێی ئامارەکان ڕێژەی تاوانکاری لە سنووری پارێزگای هەڵەبجە کەمی کردووە و وتەبێژی پۆلیسی پارێزگاکەش دەڵێت زیاتر لە 1000 پەراوی لێکۆڵینەوەی تاوانکاریان تۆمار کردووە و دەستیان گرتووە بەسەر 52 جۆر چەکی جۆراوجۆر. تاوانی کوشتن لە ساڵی 2018 سێ تاوانی کوشتن لە سنووری پارێزگاکە تۆمار کراوە. تاوانی خۆکوشتن یەک حاڵەت هەبووە، لێدان بە ئەنقاس 152 حاڵەت هەبووە، خۆسوتاندن و مردن 2 حاڵەت هەبووە، دزیکردن 118 حاڵەت هەبووە، فێڵکردن 43 حاڵەت هەبووە، یاسای دەستبەسەراگرتنی چەکی بێمۆڵەت 19 حاڵەت هەبووە، ڕووداوی هاتوچۆ مردن 4 حاڵەت هەبووە، ڕووداوی هاتوچۆ برینداربوون 87 حاڵەت هەبووە، لێخوڕینی ئۆتۆمبیل بە بێمۆڵەت 42 حاڵەت هەبووە، خراپەکارهێنانی ئامێری پەیوەندیکردن 15 حاڵەت هەبووە، کێشەی خێزانی 40 حاڵەت هەبووە کە ئەوە پەیوەندی بە ژنانەوە نییە، پەیوەندی بە ڕەگەزی نێرینەوە هەیە. توندوتیژی دژی ژنان 73 حاڵەت هەبووە، بێبەندی یاسایی کە بۆمباسکردن 2113 حاڵەت هەبووە. کەواتە ئەوەی کە گرنگە بۆ هاوڵاتیانی خۆشەویست کە بزانن ئەو پەڕاوانی کە لێکۆڵینەوەی تیا کراوە و تاوانکاریان تیا ئەنجام دراوە 1001 حاڵەتە، کە خۆشبەختانە ئەتوانم بڵێم تاوانەکان بە گشتی لە سنووری پارێزگای هەڵەبجە کەمی کردووە. بەپێی ئامارەکانی پۆلیسی پارێزگای هەڵەبجە لە ساڵی 2018 ئەو کەسانەی کە تاوانکاریان ئەنجام داوە بریتین لە 606 کەس و تەنها 4 سکاڵاش بەرامبەر ڕۆژنامەنووسان تۆمار کراوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.